بەڵێ بەرزان تایبەت بە وەرگرتنی زانیاری لەبارەی هەوڵەکانی دوکاندارانی بازاڕی لەنگەی شاری هەولێر بۆ نۆژەنکردنەوەی دوکانەکانیان لە ئێستادا هەژارە نۆرپەیام نەریکەی نمان لەگەڵ دەبێ. هەژار سڵاوت لێ بێم، کاتت باش. هەولی دوکاندارانی بازاڕی لەنگە بەکوێ گەیشتووە؟ ئایا دوکانداران قەرە بکراونەتەوە تا ئێستا؟ سڵاو لێ ئەوری برێرانی کێنن، وەکو باست کرد ئێستا ئێمە لە بازاڕی لەنگەین، دوای بازارکە سوتا کە ژمارەیەکی زۆر لە دوکانەکان زیاتر لە 1250 دوکان سوتا لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو. ڕاستەخۆ دوای دوو ڕۆژ پارێزگاری هەولێر سەردانی ئەو بازار کردو بە دوکاندارەکانی ڕەگەن، پێویستە خۆیان دوکانەکان سەر لە نوێ دروست بکەنەوە، بەڵام ئەوان هەندێک خزمەتگوزاری دیکە پێشکەش دەکەن. ئێستا ئەوەی دەیبینن دوکانەکان لە ١٨٠ هەمووی بەرز کرابێتەوە و دەتوانین بڵێم لە ١٦٠ کارەکانی ناو دوکانەکان تەواو بە سبیکاری ماوە، کارەبا مامەوە، کاشی ماوە، ئەوڵێ لەگەڵ دەڕابی بۆ تێ بێخن ئەجینا کارەکانی دیکەی ماوە. ئەوەی ماوە کە حکومەت بڕیاری داوە بیکە ئەو کاتە بەڵێنی ئەوەیدا کە خزمەت گوزاریەکانی وەکو سیستەمی بەرگری شارستانی ئاگر کوژێنەوە ئاو کارەبا بۆیان دابینکە، بەڵام تاکو ئێستا هیچ شتێک دابین نەکراوە. جگە لەوەی دوکاندارەکان خۆیان ئەوەی کە دەبینن لە دیمەنەکان دوکانەکانی خۆیان دروست دەکەنەوە، و تایبەت بە قەرەبووش هیچ دوکاندارێک تا ئێستا قەرەبوو نەکراوەتەوە. هەرچەندە لایەنی پەیوەندیدار لە هەولێر باسی لەو کردوەکە لیژنەیەکیان پێکهێناوە، بابڵێن جەردی ئەو دوکانانە دەکەن کە بزانن چەند زیانیان بەرکەوتووە، هەوڵ دەدەن، نەک بەڵێن هەوڵ دەدەن کە قەرەبوو بکرێنەوە، بەڵام ئەوانی دیکە کە بەڵێنیاندا بوەکو ئاو کارەبا سیستەمی ئاگر کوژێنەوە تا ئێستا هیچ شتێک لەوانە لەلایەن حکومەتەوە دەست بە کارەکان نەکراوە و دابین نەکراوە. بەڵێ هەژارە نۆر پەیام نەریکێنێن لە هەولێرەوە لەگەڵمان بووی. سوپاس بۆ زانیاریەکانت.